الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كلام الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. برا خۆشەویستەکانم بەردەوامین لەسەر ئەو مقدمەیی کە وتمان ضرورە کەسێکی ئەهلی سوننە بیزانێ لە کاتێکا ئەچێتە ناو ڕەتدانەوەی غولاتی تەکفیر و ئەو کەسانەی کە بە نای ناحەق خەڵک لە بازنەی ئیسلام ئەکەنە دەرەوە و وەکو پێویست شارەزا نین بە کوفر و ئیمان ئەوەی کە لە مەزهەبی سەحابەی کیرام و مەزهەبی ئەهلی سوننەیا هاتووە ڕەحمەتی خوایان لێ بێ. دوو وانەمان خوێند، ئێستا وانەی سێهەمە خوێنین هەر لەو موقەدیمەی کە وتمان موقەدیمەیەکی مەنهەجییە کە پێویستە هەموو تالیبێکی عیلم بیزانێ بۆ ئەوەی کە تۆ سەرت لێ تێک نەچێ و ئەمە کۆمەڵە ئەسڵێکن بەڕاستی کە ئەهلی سوننە یەعنی ئەم ئوسوڵانە مستنبطە من کتاب اللە و سنة رسول اللە صلی اللە علیه وسلم و اقوال سلف الصالح ئەگەینە شوێنێک بە ناونیشانی بابەتێک، وسائل اهل الباطل فی تقریر باطلهم، باسی ئەم بابەتەتان بۆ ئەکەم. تەبعەن ئێمە ئەزانین کە غەیری ئەهلی سوننە ڕێگەکەیان ڕێگەی حەق نییە. بەو حەدیثەشمان بۆ گێڕانەوە لە بە سەنەدی صحیح کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ وستفترق امتی علی 73 فرقە ئومەتەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم بە 73 فرقەوە ئەفەرمێ كلها في النار إلا واحدة و کێش بوو هي ما أنا عليه اليوم وأصحابي ئەوەیە کە ئەمڕۆ من و هاوەڵانمی لەسەرم پێغەمبەرە فەرمێ صلی الله عليه وسلم ئەنجا کەواتە ئەهلی فرقە و ضلال ئەهلێکی بەتاڵن و ئەم کۆمەڵەیە بۆ ئەوەی تۆ بیان ناسی یعنی ئەهلی بەتاڵ کە ئێمە ئەوەی ڕەدیانەینەوە بریتین لە غولاتی تەکفیر چۆن یەعنی بەتاڵەکەی خۆیان ئەسەلمێنن؟ یەعنی تۆ بە چەند ڕێگەیەک بزانە کە ئەو تەریقە بەتاڵی کە خۆیان لەسەرین دانی پیا ئەنێن و لەناو خەڵک بڵاوی ئەکەنەوە و خەڵکی پێ هەڵەخەڵەتێنن ئەمە ڕێگەکانیانە. قال الشيخ محمد عمر بازمول خوا بیپارێزێ شێخ محمد ئەفەرمێ، وإن المشتغل بالرد على أهل البدع والمخالفات الشرعية يجدهم يدورون في دائرة واحدة عند استدلالهم على باطلهم فالمنهج واحد وإن اختلفت الموضوعات التي يثيرونها ئەفەرمێ ئەو کەسەی کە یعنی ئەیەوێت یاخود سەرقاڵە بەوەی کە ڕەدی ئەهلی بەتاڵ باتەوە و ڕەدی ئەو موخالەفە شەرعیانە باتەوە کە ئەوان لە دەستیانایە و ڕۆژانە یەعنی ئیثارەی پێ ئەکەن و باسیەکەن بۆ خەڵک ئەیبینی هەموویان بۆ مەنهەجە بەتاڵەکەی خۆیان بۆ مەنهەجە بەتاڵەکەی خۆیان مەنهەجیان یەک مەنهەجە ئەگەرچی مەوزوعاتەکان یعنی ئەو بابەتانە جیاوازە بۆ نمونە ئەمە جەماعەتی مرجئە بابەتێکیان هەیە جەماعەتی خەواریج بابەتێکیان هەیە جەماعەتی مەثەلەن هەر یەکێک لە فیرەقە ضالەکانی تر جەهمیەکان هەموو فیرەقە ضالەکانی ئەمڕۆش ئەگەرچی سەیرەکەی بابەتەکانیان جیاوازە هەریکی لە بابەتێک ئەڵێن بەڵام مەنهەجەکەیان یەک مەنهەجە بە یەک مەنهەج ئەڕۆن جا بۆ ئەوەی تۆ بیان ناسیتەوە ئەمە ڕێگەکانیانە یەکێک لەوانە استدلالهم بالمتشابه طبعا قسەکەی شێخ عومەر لێرە کۆتایی پێدێت لێرە کۆتایی پێدێت، بەڵام دوای ئەوە چەند ڕێگەیەک باسەکا، خوا بیپارێزێ بەوەی کە ئەهلی بەتاڵ بەم ڕێگەیانە ئەناسرێنەوە و ئە بەمە ڕێگەکەی خۆیان سابتەکەن لەناو خەڵک مەنهەجەکەی خۆیان سابتەکەن یەکەم چییە استدلالهم بالمتشابه طبعا ئێمە ئەزانین کە دەلیلەکانی قورئان و دەلیلەکانی سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم محکەمی تیایە و متشابهی تیایە هەندێک ئایەتمان هەیە لە قورئان متشابهە و هەندێک ئایەتیشمان هەیە محکەمە، تۆ ئەبێ متشابهەکە بگەڕێنیتەوە بۆ بۆچی؟ بۆ محکەمەکە. محکەمەکە ئەوەیە کە مەعنایەکی سابتی هەیە، بەڵام متشابهەکە ئەوەیە کە هەموو کەس مەعناکانی نازانێ. کێ ئەیزانێ؟ عولەمای کیبار ئەیزانن. ئەوەیە کە لە سەحابەی کیرامەوە هاتووە. ئەوان دێن ئایەتێک، فەرموودەیەکی پێغەمبەر صلی اللە علیه وسلم، دەلیلێک کە سەیرەکەی مەعنای شوبهەی تیایە، مەعنای ئەوەی تیایە کە چەند قسەیەک هەڵبگرێ، ئەوان بۆ مەنهەجی خۆیان ئەوانە بەکارێنن. بۆ مەنهەجەکەی خۆیان دێن ئەو متەشابیهانە بەکارێنن. ئەڵێن کاکە ئاخر ئەوە بۆ نمونە ئەو مەعنایەشی هەیە نا ئەمەشیان هەیە ها یعنی ئەم لاولای پێەکەن دەلیلەکان بە دەلیلی ساغ ناڕۆن بەڕێوە بە دەلیلێکی سابت و دامەزراو ناڕۆن بەڕێوە کۆی کە لە قورئان و لە سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم هاتوو و سەلەف لەسەری بوون یعنی پێچ و پەنای شتەکانەکەن مثلا لە سەردەمی ئیمام مالیک ئیمام مالیک ڕەحمەتی خوای لێ بێ باسی ئیستیوا ئەکا باشە یعنی ئەهلی سوننە پرسیار ناکەن لە شتەکان مادام دەلیلەکە سابتە بەس غەیری ئەهلی سوننە پرسیارەکەن پێچوپەنایان زۆرە ئیمام مالیک ڕەحمەتی خوای لێ بێ دانیشتووە دەرسەڵێتەوە باسی ئەو ئایەتە پیرۆزە کاکە لە حەو شوێنی قورئان هاتووە الرحمن علی العرش استوى خوای گەورە لەسەر عەرش ئیستیوای کردووە سەلەف فەرمیان علا وارتفع بەرز و بڵند بووەتەوە لەسەر عەرش کەسێک هەڵەسێ ئەڵێ ئەی مالیک الرحمن علی العرش استوی کیف استوی ئەها کیفە چۆن بووە ئێ ئەم پرسیارە تازەیە بۆیە تۆش سەیرەکەی یعنی ئەهلی بەتاڵ سبحان الله یعنی تۆ سەیرەکەی ئایەتێکە فەرموودەیەکە لە سەلەفەوە هاتووە سابتە مسلمانان ئیشی پێیەکەن سەیرەکەی کەسێکی ئەهلی بەتاڵیە ئەم ئایەتە پرسیاری لەسەرەکە قسەی لەسەرەکا ئەی ئەوەیان چۆنە ئەی ئەوە بۆ وایە ئەها کۆمەڵە بۆیەکی تێکە ئەوە بزانە کە ئیشی ئەهلی باتیل ئەوەیە بۆیە ئیمام مالیک فەرمی الاستواء معلوم ئیستیواکە معلومە خوا باسی کردووە والکیف مجهول بەڵام کەیفەکە باس نەکراوە نازانین چۆنە چۆن خوا لەسەر عەرشە خوای گەورە باسی نەکردووە پێغەمبەریش صلی الله علیه وسلم باسی نەکردووە والإیمان به واجب ئیمان بوونیش پێی واجبە والسؤال عنه بدعة پرسیارکردن لێشی بدعەیە بۆچی لەبەرەی خوای گەورە فەرمێتی من لەسەر عەرشم ئیتر بۆ ئەڵێی چۆن لەسەر عەرش لە کاتێکا خوای گەورە باسی ئەم شتەی نەکردووە بۆیە فەرمی ئەخریج الرجل فإنه مبتدع بیکەنە دەرەوە چونکە مبتدع جا سبحان الله یەکسەر ئینسان ئەگەر عەقیدەی ئەهلی سوننە بزانێ کە لەگەڵ ئەهلی بەتاڵ یعنی بۆی کە تاقیان بکەیتەوە یاخود خۆیان دەرەخەن یەکسەر بەو نەوعە پرسیارانە پرسیارەکەن لە شتێک کە سەلەفی ئێمە پرسیاری لێ نەکردووە کە معناکەی وازح و ڕوونە و پرسیارەکە ضروریش نییە یعنی لە ضرورەت نییە تۆ پرسیاری لێ بکەیت مثلا بڵێ ئەو دارەی کە ئادەم و حەوا لێیان خوارد بۆ نمونە چی بوو ئێ چ ضرورە تۆ بزانی چی بوو ئەو دارە دارێک بۆ خوای گەورە پێی فەرموون مەیخۆن تەواو ئیتر هەرچیەک بووە هیچ زەرور نییە یعنی ئینسان خەوڵی تیا بکا و خۆی تیا یعنی کۆڵ بکاتەوە ئەوە یەکێکە لە ئیستدلالەکانیان شتێکی تریان ئەوەیە اعتقادهم ثم استدلالهم بۆ لە پێشا باوەڕەکەی خۆیانە چەسپێنن ئینجا بەڵگەی بۆ ئەهێننەوە ئینجا بەڵگەی بۆ ئەهێننەوە یانی لە پێشا ئەو ڕەئەکەی خۆی بەپێی بۆ نمونە ئێستا بۆ ئەم کۆمەڵگایە وا باشە بۆ نمونە بچین ئەو وەسائلە بەتاڵی کە ئەهلی غولاتی تەکفیر هەیەە بۆ نمونە کابراڵێ بۆ بچۆ خۆت بتەقێنەرەوە بچۆ مەظاهرە بکە بچۆ چی بکە اینجا چێت ئەمە عقیدەی خۆیەتی سابتی کردووە اینجا دێت دەلیلی بۆ هێنێتەوە دێت دەلیلەکەی بۆ هێنێتەوە بەس تۆ بێ قورئان و سوننەتەکە شارەزا بی ئینجا ئیعتیقادەکە بکەی یعنی تۆ لەسەر قورئان و سوننەت ئیعتیقادی خۆت دامەزرێنی ئەمان ئیعتیقادەکەی خۆیان دامەزرێن ئینجا دوایی ملی دەلیلەکەی بۆ کەچەکەن ئەمەش ئیستدلالێکی باتیلە تۆ نابێ دەلیل ملکەچکەی بۆ ئەو ڕەئی کە خۆت هەتە ئەبێ ئەو ڕەئی کە خۆت هەتە ملکەچیکەی بۆ ئەو دەلیلێکە هەیە لە قورئان و لە سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم سێهەم چییە؟ اعتمادهم على مقتضى اللغة دون مراعاة خصوصية القرآن والسنة سەیرەکەی دێن لغەی شتەکە وەرەگرن ئەوەی کە لغە ئەیخوازێ نەک ئەوەی کە قورئان و سوننەت وەری گرتووە مەسەلەن نوێژ ئێستا گەر تۆ بی لە لغەیە لە لغەیە گەر تۆ بچی فەرهەنگێک فەهر یعنی قاموسێک بکەیتەوە نوێژ الصلاة یعنی الدعاء بەڵام تۆ بێی ئەگەر لە کوتوبێکی شەرع بیخوێنیتەوە نوێژ یەعنی دوعا نییە، دوعاش بەشێکە لە ناو نوێژ، کۆمەڵە هەیئەیەکە، کردەوەیەکە، قەولێکە کە بە اللە اکبر دەست پێ ئەکا و بە سەلام دانەوە کۆتایەت، کەواتە سەیرکە بزانە مقتەضاکەی لە کوتوبی فقه چۆن بوو و لە ناو لوغەیا چۆنە، بۆیە ئەمان سەیرەکەی ئەوەندەی لە لوغە ئەڕۆن یەعنی ئیستیدلالیان بە لوغەیە ئەوەندە ئیستیدلالیان بە ئەوە نییە کە قورئان و سوننەت داوای ئەکا کەم پێ وترێ موقتەضای قورئان و سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم. یەکێکی تر لە ناسینەوەکانیانەوەیە تأویل النصوص وتفسیرها بما یخالف تفسیر الصحابە دێن ئەو نەصانی کە هەیە تەئویل یەکەن تەئویل کردن یعنی بەو تەفسیرەی کە خۆی ئەیەوێ نەک ئەو تەفسیرەی کە سەحابەی پێغەمبەر صلی الله علیه وسلم ویستویانە. یعنی نمونەی بەرز بۆ خوا چۆنە؟ تۆ مەنهەجێکت هەیە مامۆستاکەت مەنهەجێکی بۆ داناوی و تۆش قوتابیت مامۆستاکەت پێت ئەڵێ کە تۆ چۆن لەسەر ئەو مەنهەجە بڕۆی جوان بۆت شەرحەکە و عەمەلیەن پێ دەڵێ تۆ ئاوا لەسەری بڕۆ و ئەو ساڵە قوتابیەکە ئەو مەنهەجە ئەخوێنێ و پێی دەرەچێ و ئیمتیحانی تیا ئەیە کەسێکی تر بێت بەبێ مامۆستا و بەبێ ئەوەی پرسیار لە قوتابێکە بکا بێ خۆی ئەو مەنهەجە بەکار بێنێ ڕێک ئاوای لێت ئێ سەحابەی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەگەڵ پێغەمبەر صلی اللە علیه وسلم ژیاون و پێغەمبەر صلی اللە علیه وسلم خۆی لە ناویانا بووە یعنی بە فعلی قورئان و سوننەتەکەی تطبیق کردووە ئێ ئەوان دێن ئەو تەفسیری کە سەحابە هەیان بووە ئەو تەفسیرە ناکەن چونکە ئەو تەفسیرە لەگەڵ ئەوان ناگونجێ ئەوەی کە سەحابە لەسەری بووە سەبریان هەبووە حکمەتیان هەبووە بەس ئەم سەبری نییە گەنج عاتیفەی هەیە چۆن ئەکرێ ئێمە سەبر بگرین کاکە هەتاکەی سەبر بگرین ئێ برا پێغەمبەر صلی الله علیه و سلم سیان ساڵ لە مەکە ئەی فەرموو قولوا لا اله الا الله تفلحوا پەلەشی نەبوو ئێ ئەو بە سیانزە ئەی تۆ بە چەند وانە بەو ئیمانی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم پێوترە حکمەتی دەعەوی ئەم پێوترێ ئەو منهج و پەیڕە و پڕۆگرامی کە پێغەمبەر صلی الله علیه وسلم و سەحابە بەڕێزەکان لەسەری بوون بەڵام ئالی بەتاڵ وا ناکەن نەصەکان تەفسیرەکەن بە شێوەیەک کە مخالفەی تەفسیری سەحابەی کیرام بووە ڕزای خۆیان لێبێ لە کاتێکا ئێمە گەر بیرتان بێ لە وانەی پێشووە باسمان کرد وتمان سەحابەی پێغەمبەر صلی الله علیه وسلم بە تایبەتی چوار خەلیفەکە سنتن بۆ ئێمە حديثەکەی عرباضی کوڕی ساریە فەرمی فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی دەستگرە بە سنەتی من و سنەتی چوار خەلیفەکە تمسكوا بها وعضوا عليها بالنواجذ دەستی پێوە بگرن و بە خرێکانتان بیگوشن بەس ئەو دێدەوە ناکا بەو تەفسیری کە خۆی ئەو عاتیفەیی کە خۆی هەیەتی ئەوە ئەکا حتا یعنی بینی سبحان الله یعنی شەیخەکانیان خۆیان کوڕەکانیان هەمووی لەو وڵاتانە هایلاڤەژی ڕابێرێ بەڵام کوڕی خەڵکیش ئەنێرن بۆ خۆتەقاندنەوە لە وڵاتی مسلمانان و بە حسابی خۆیان جیهادکردن و لەو جۆرەشتانە ئەمە شتێکی وازحە یعنی بەناو ئێمە ئەزانین ئەم شتانە و عولەمایان کەشفیان کردوون غولاتی تەکفیر ئاواکەن لە جیهانە لە دنیا ئاواکەن قەت کوڕی خۆی نانێرێ بۆ پێشەوە کوڕەکانی خۆی لە ئەوروپا بۆ خۆیان ئەژین بەو نەوعەی کە خۆیان ئەیانەوێ لەبەری دەوڵەمەنن بەڵام کوڕی خەڵکیش بەو شێوەیە لێکەن و یان بە مەعنایەکی تر لە حیاتی خۆیان ناچنە ناو مەیدانەوە کامیان چوونەتە ناو مەیدانەوە کەسیانمان نەبینی بچنە ناو مەیدانەوە هەر بەنزینەوە ئەیکەین بە ئەیکەن بە ئاگرە هەر قسە ئەکەن بەس قسەیە و هیچی تر خوا بمان پارێزێ خاڵی پێنجەمیان بۆ ئەو وەسائیلانی کە ئەوان بەکارێن بۆی بەتاڵەکەی خۆیان لەناو خەڵکە ڕەواج پێبن اعتماد الرأي والعقل في تفسير النصوص اعتمادکردن سەر ڕەئی و لەسەر عەقڵ لە تەفسیرکردنی نەصەکانە طبعا خوای گەورە قورئانی ناردووە بۆ عەقڵ لە ڕاستیا فەرمی وما یعقلها الا العالمون لێرە باسی دوو شتەکە باسی عالمەکە و باسی عەقڵیشەکە ئینسان ئەگەر عەقڵی نەبێ لە قورئان و سوننەت تێناگا بەڵام ناکرێت تۆ قورئان و سوننەت بە عەقڵی خۆت لێک بەیتەوە چونکە عەقڵ قاسرە لە بەردەمی ئەوەیە یەعنی خوای گەورە و پێغەمبەر صلی اللە علیە وسلم مەبەستێکیان هەیە عەقڵی تۆش و عەقڵی من و عەقڵی یەکێکی تر ئەگەر بین هەموو عەقڵەکان هەر کەسە بە ئارەزوی خۆی قسە بکا ئینجا بزانە چی دەرەچێ بۆیە ئەو هەموو ئارائانە دروست دەبێ ئەو هەموو فیتەنانە دروست دەبێ ئێستا وەرە سەیری کە بزانە سەحابەی پێغەمبەر صلی الله علیه وسلم قسەیان زۆرتر کردووە یا تابعین قسەیان زۆرتر کردووە تابعی قسەیان زۆرتر کردووە دەی کامیان خێرترن لای خوا سەحابە خێرترن یا تابعین سەحابە خێرترن بزانە تابعین قسەیان زۆرتر کردووە یا تابعی تابعین تابعی تابعین قسەیان زۆرتر کردووە دەی کامیان خێرترن تابعینەکە خێرترە برا گیانەکە جا لەبەر ئەوە ئەمە مەسەلەکە چیە مەسەلەکە ئینسان ئەگەر هات عقلی خۆی بەکارهێنا اعتمادی کردە سەر ڕەئی قسە زۆرەکە کە قسەشی زۆر کرد بە هەڵاچێ ئەو کە چکە بۆ تۆ منهجێکت هەیە ئەو منهجە پێوترێ قورئان و سنت بە فەهمی سەلەف تۆ مەنهەجەکەت هەیە مەنهەجێکت هەیە بە پاک و بێگەردی بە سەنەدی صحیح یعنی هاتووە بە تۆ گەیشتووە بە تۆ تۆ ئەگەر لەسەر ئەوە بڕۆی قەت گومڕا نابی بەڵام ئەو وا ناکا ئەو بە عەقڵی خۆی کە عەقڵەکەی خۆشی عاتیفەی تایە. بۆیە سەیرەکەی سبحان اللە وەکو شێخی ئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ سەیر بکە لەو دنیایە هەر لە کۆن و تازە کەم کەسە بینی کە خروجی کردبێ کە ئیشاڵە باسی خروجەکەین چییە مەسەلە ئەمە زۆر تایان لێت بەڕاستی غولاتی تەکفیر بەم قسەیە یعنی ئەفەرمێ کەم هەیە کە خروجی کردبێ ئیلا ئەوەنەی فەسادی کردووە زۆر زیاترە لەوەی کە ئیسلاحی کردووە بۆ خۆشتان ئەیبینن بەڕاستی وەرە بزانە لەو دنیایە کامیان بە ناو جیهاد کە کردویانە ئەلەم وڵاتی موسڵمانانە بزانە ئەو هەموو فەسادی کە ناویانەتەوە ئەو هەموو ذیلەتی کە بەسەر موسڵمانانە هێناویانە چ ئیسڵاحێکیان کردووە هەموو مەسەلەکە چیە مەسەلەکە ئەوەی ئیعتیماد کردنە سەر عەقڵ عەقڵێکی قاسر واز لە قورئان و سوننەت هێنێ ئیعتیماد دەکاتە سەر عەقڵ بۆ بە بۆچوونی خۆی و بە ڕەئی شەیخێکی تایبەت و بەو شێوەیە ئەڕوا بەڕێوە السادس يجعلون مصدرا للتلقي غير القرآن والسنة على فهم السلف الصالح کە قسەشت بۆ ئەکا مەسەلەن ئەڵێ قورئان و سوننەت بەڵام قەت مەنهەجی سەلەفی ساڵحی تیا بەکار نایەنێ چونکە ئەزانیت تۆ بۆت دەرەکەوێ کە مەنهەجی سەلەف بەو شێوەیە نەبووە بۆیە لە مەصدەرەکانیان ئەو مەصدەرەی کە بەکاریان بۆ تەلەقی وەرگرتن يجعلون مصدرا للتلقي غير القرآن والسنة ئەو مەصدەرەی کە ئەو سەرچاوەی کە بەکاریەنن بۆ تەلەقی بۆ وەرگرتن بۆ کارپێکردن غەیری قورئان و سوننەتە بە فەهمی سەلەفی ئوممەت بە فەهمی سەلەفی صالح ئەوە تۆی بینی ئەگینا تۆ گەر حتا یعنی شێخ ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێ یعنی ئینکاری لەگەڵ یەکێکا کاکە ئەڵێ بۆچی بە خۆ بڵێی سەلەفی چ زەرورە ئەڵێ وەرە کاکە سەیری کە ئەو هەموو فرقە ضالەیە هەیە قسە لەگەڵ هەر کەسێکیانەکەی ئەڵێ قورئان و سوننەت ئێ تۆ چۆن چۆن جیابیتەوە لەوەی کە ئەو ڕێگەیەت هەڵگرتووە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم سەحابەکان لەسەری بوون بێجگە لەو کەلیمەیە چارت نییە ئیلا ئەوە نەبێ کە بڵێ قورئان و سوننەت بفهم سلف الصالح ئەوە چارەسەری تۆیە بۆیە ئەوان ئەو مەسدەرەی کە بۆ تەلەقی و بۆ وەرگرتن و بۆ ئیستیدلال پێکردن و بەڵگەبەستی بەکاریەیەنن ئەو سەرچاوەیە غەیری قورئان و سوننەتە بە فەهمی سەلەفی ئوممەت ئەکرێ قورئان و سوننەت بەکاربێن بەڵام بەبێ سەلەفی ئیشەکەی خۆیان لەوایە السابع ترك مراعاة مقاصد الشرع وعرفه والهدي العام للرسول صلى الله عليه وسلم مەبەستی شەرع چییە لەو لەو دەلیلانەی کە هێناوێتی مەسەلەن خوای گەورە ئایەتێک ئەفەرمێ مەبەستی چییە بۆ نمونە خوای گەورە فەرمێ وأعدوا لهم ما استطعتم من قوة ئێ ئەم یەکسەر ئەڵێ کاکە بڕۆ لێی بە ئێ برا ئەوە خوا فەرمێ وأعدوا لهم ما استطعتم قەیدی چی بەکارێناوە ئیستیطاعی بەکارێناوە ئێ خوای گەورە مەبەستەکەی ئەوەیە ئەی موسڵمان ئەبێ تۆ ئیستیطاعەت هەبێ قوتت هەبێ بە ئیستیطاعەت تواناشت هەبێ یعنی خۆ ناکرێت تۆ دالارسیکی پێ بێ ئەو تەیارەی هەبێ وانە ناکرێ ئەو دەبابەی هەبێ تۆ زوو لەم شارە نۆزڵ هەبووە دروستیانە کرد و فیشەکیشیان تێ کرد و شەڕە گەڕەک و شتیان پێ کرد یا ناکرێ ئەو کڵاشینکۆفی پێ بێ تۆ قۆچەقانیت پێ بێ وانە براکەم ئێ ئەمە وایە بۆیە خوای گەورە فەرمێ وأعدوا لهم ما استطعتم ها یعنی قەیدی ئیستیطاعی تیا بەکارێناوە من قووە بۆیە مراعاتی ئەوە ناکەن کە شەرع مەقسەدی چییە مەبەستی چییە چ شتێکی فەرمووە لەم ئایەتە پیرۆزە هەدەف چییە لێرە یان بە مەعنایەکی تر ئایا هەر یەک ئایەت وەربگرین یا یەک فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم وەربگرین یان جەمعی هەموو ئەدیلەکان بکەین و مەبەستی شەرع چییە تیایە عورف لە ئوسولی فقه ئێوە زانن کە عورف شتێکە یعنی حسابی بۆ ئەکرێ بەڕاستی ئەوەی کە ئوسولی فقه خوێنێ ئەزانێ کە عورف یەکێکە لە مەصدەرەکان مادام پێچەوانەی قورئان و سوننەت نەبێ و ئەو هەدیە ئەو هەدی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لەسەری بووە بڕۆ سیرە بخوێنەرەوە بڕۆ سیرە بخوێنەرەوە زۆر جار هەبووە عومەری کوڕی خەتاب ڕزای خوای لێ بێ فەرموویەتی یا رسول اللە دعنی اضرب عنق هذا المنافق دەوازم لێ بێنە با بەم لە ملی ئەم منافقە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی نا إنه شهد بدرا ئەوەش ئەوە ئەوەش بەشداری شەڕی بەدری کردووە ولعل الله اطلع على أهل بدر فقال اعملوا ما شئتم فقد غفرت لكم بزانە هەدی پێغەمبەر صلی الله علیه وسلم چۆنە عومەر ئینکاری لێ نەکردووە ئەوە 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 بەشداری شەڕی بەدری کردووە خوای گەورەش لە ئەهلی بەدر خۆش بە فەرمیەتی چیەکەن بیکەن من لێتان خۆش بوو ئەوە هەدی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوە هەدیە گشتیەکەیەتی سەحابەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئینکاریان نەکردووە ئەوەی کە ئینکاری کردووە ئەهلی بەتاڵ بووە پێغەمبەر صلی الله علیه وسلم قسمەتی بەش کردووە یەکێک لە خەواریج کە ئەمە ڕەسەکەیان و باسیەکەین قال اعدل یا محمد عادل بە ئەی محمد پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی وەیحەک عەک تیاچی ئەلست ئەحەق ئەهل الأرض أن أعدل من حەقترینی ئەهلی ئەم زەویە نیم کە عادل بم دەی سەحابە فەرمونون ئا ئەوەمان بینی لە شەڕی خەواریجەکانە سەحابەیانە کوشت بەرامبەر سەحابە ئەوەستانەوە. تێگەی برا خۆشەویستەکەم؟ الثامن التقصير في تطبيق قاعدة تفسير النصوص تەفسیرکردنی نەصەکان بە قاعیدەی شەرعی بە قاعیدەی ئوسولی ئەمە هەمووی بە قاعیدە ئەخوێنرێ بە عیلم کوا گەنجەکانی ئەوان ئەم شتانە ئەزانن کوا دائەنیشن دەرس بخوێنن کوا دائەنیشن مەسئلەکان بخوێنن ئەوە عەقیدەیە ئەوە فقهە ئەوە حەدیثە ئەوە ئوسولە ئەوە لوغەیە کوا شتی وایان هەیە ئەو شتانەیان نییە برا ئەو شتانەیان نییە التاسع قصور النظر في تتبع الروايات الحديث نفسه أو في بابه تەنیا سەیرکردنی حەدیثەکە خۆی خودی حەدیثەکە خۆی خودی حەدیثەکە خۆی یان بابەکەی دونە مەسەلەن ئەوەی کە بۆ نمونە ابن حەجەر ڕزای خوای لێ ڕەحمەتی خوای لێ بێ یعنی پێ وترێ ئەمیر المؤمنین فی الحدیث ابن حەجەری عەسقەلانی نەک ابن حەجەری هەیتەمی ابن حەجەری عەسقەلانی شەرحی صحیحی ئیمام بوخاری کردووە بە 15 ساڵ ڕەحمەتی خوای لێ بێ یعنی فەرمێ کەسێک حەدیثێکم بۆ یەنێ من 40 فائیدەی لێ دەرێنم 50 فائیدەی لێ دەرێنم بەس ئەم دێت بەس حەدیثەکە وەرەگرێ غەڵەت بە غەڵەتە ئەچی العاشر الانصراف عن مراعاة السياق والسباق واللحاق في الآية أو الحديث بی یعنی صرفی نظر بکەی سەیری ئەوە نەکەی ئەم دەلیلە مەبەست پێی چییە نەی سەیرکەی پێشی ئەم دەلیلە ئەڵێ چی و دوای ئەم دەلیلە ئەڵێ چی وانە تۆ بە یەکێ یەکێ پێت بڵێ کاکە وەڵا نوێژ مەکە عیبادەت مەکە کورە لە قیامەتا پرسیار لە کەس ناکرێ خوای گەورە فەرمێ يومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان کاکە وە خوا خۆی فەرمێ لە ڕۆژی قیامەتا نە ئینس و نە جن پرسیاری گوناحی لێ ناکرێ ئیتر چی تاوە بۆ خۆ گوناح کە عیبادەت بۆ کەی ئەگەر هاتی پێش و دوای ئایەتە پیرۆزەکانی خوێندەوە ئەو کاتە بۆ دەرەکەوێ يعرف المجرمون بسيماهم موجریمەکان بە سیمایان ئەناسرێنەوە فیوخذ بالنواصی والاقدام بە ناوچاو و بە قاچا فڕێ ئەدرێنە ناو جەهەنەمەوە خوا بمانپارێزێ بۆیە بێ ئینسان مڕاعاتی ئەوە بکا برا خۆشەویستەکانم ئەم دەلیلە کە هەیە خێرا پەلە نەکەی یەکسەر حوکمی لەسەر بی ئێ بزانە پێش دەلیلەکە دوای دەلیلەکە ئەو دەقە باسی چییەکە ئایا دەلیلی تر هەیە لەسەر ئەوە هەموو ئەمانە کۆکرێتەوە ئەمجا حوکمی لێ وەرەگیرێ بەڵام ئەهلی بەتاڵ ئەوە ناکەن. حادی عشر، بتر نصوص العلماء والاجتزاء ببعضها ئەو دەقانی کە لەلایەن عولەمایانەوە هاتووە برا بەڕاستی یەعنی عولەمایان خوای گەورە حسابی بۆ کردوون ئەفەرمێ چی أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم گوێ ڕایەڵی خوا بکەن گوێ ڕایەڵی پێغەمبەرەکەی بکەن وأولي الأمر منكم و گوێ ڕایەڵی أولي الأمر بکەن ئێ کە اولی الامر نەبوو اولی العلمە اولی گوێڕایەڵی اولی العلمەکەی زانایانمان یعنی مەصدرن بەڵام ئەوان دێن چێکەن ئەو دەقەی کە لەلایەن عولەمایانەوە هاتووە بەتر یەکەن واتە ینی وەجاخ کوێر یعنی عولەمایان چیان بەجێهێشتووە یعنی حساب بۆ قسەی عولەما هەر ناکرێ ئەبیستین وەڵای زەمانێک بوو ئەو کاتانەی کە تەکفیرەکان لەم شارەیا بوون باسی شێخ بن باز و شێخ عوثەیمین ئەو کاتە مابوون ئەوان کە باسمان بۆ کردن ئەیان و بابەوە عولەمای حەیض و نیفاسن یعنی وانە با بچن بۆ خۆیان هەر باسی سوڕی مانگانەی ئافرەت و خوێنی مناڵ بوون و ئەوانە بکەنەوە عولەمای ئەوەن پەنا بەخوای گەورە ئەوان ڕیشیان سپی کردبوو ئەو کاتە لە خزمەتکردنی ئەم دینە و لە دەعوەیە گەنجێک بوو نەیەزانی دەستنوێژ بە چییە شکێ ئەو ئەو قسەی بەرامبەر بە عولەما کرد یان ئەوانە عولەمای سوڵتەن وەکو ئێستا ژەرواڵن ئەوانە عولەمای سوڵتەن هی دەسەڵاتدارن هیچی پێ نییە بیڵێ مەجبور وا بڵێ بۆیە دێن نصوصی عولەما چی لێکەن پەکەخەن و عولەمایان بە وەجاخ کوێر ناوە بن کە ئەنەو هیچیان نەکردووە یانەوە تا هەندێکی بەکارێنن ئەوەی کە بۆ مەبەستی خۆیان بەکاری و ئەوی تری واز لێهێن من کەسێک هات لەگەڵم دانیشت ئەلەو تەکفیریانە باسی مەسئەلەیەکم کرد کتێبێکی شێخ عوثەیمینی پێ بوو وتم وەڵا کاکە من ڕازیم شێخ عوثەیمین حەکەم بێ فەرموو بە دڵی خۆت چی ئەڵێ بیڵێ کۆمەڵە شتێکی بۆ خوێنمەوە ئێ وتم باشە بەسەر چاو دە زەحمە نەبێ کتێبەکەی خۆتم بەرێ ئێ کتێبەکە مێنا چوینەوە بۆ ئەوەڵ کە چوینەوە بۆ ئەوەڵ کاکە وتم برا ئەمە من ئەمە مەنهەجەکەی ئەهلی سوننەیە بەس تۆ دێی ئەمە وەرەگری برا ئەی ئەم پێشەی چی لێ کرد وە شتەکەش تەسجیلە و بۆی بگەڕێنی دۆزنەوە الثاني عشر التقليد للغير دون تأمل أو تدبر وتقديس الأشخاص ئەمە مشکیلەکەیە بەڕاستی تەقلید بۆ غەیری خۆت. طبعا تقلید یعنی کە ئوسولی فقه خوێنیتەوە تقلید یعنی اتباع الغیر بلا حجە شوێنکەوتنی غەیری خۆت بەبێ حجە بەبێ بەڵگە و دەلیل بەبێ بەڵگە و دەلیل تۆ تۆ شوێن غەیری خۆت بکەوی ئەمە پێی وترێت تەقلید واتە شوێنکەوتنی کوێرانە ئەمە دروست نییە مەگەر بۆ کەسێکی کەسێک کە خوێنەواری ناتوانێت ئیستیدلال بە قورئان و سوننەت بکات نازانێ ئەو حاڵەتە دروستە بەڵام تۆ کە مادام الحمدلله خوێنەواری دێ ئەتوانی بگەڕێی ئەتوانی ئیستیدلال بکەی ئەبێت تەقلید نەکەی بەڕاستی بۆیە بەبێ سەیرکردن بەبێ بیرکردنەوە بەبێ هەڵوێست وەرگرتن تۆ بێی هەر زانایەکی تایبەت تەقدیسی شەخسێک بکەی بڵێ هەرچی وت تەواو هەرچی وت خۆیەتی ئەمە خەتەرە بەڕاستی بۆیە هەر غولاتی تەکفیر ئەمە ناکەن غەیری غولاتی تەکفیری چۆن ئێستا غولاتی تەکفیرەیە لە شتەکانی تریش یعنی غولاتەکانیان هەر ئەمەکەن یەک زانات بۆ دانێن تەواوی تر قسەی ئەمە تەقدیسەکەن پیرۆزیەتی هەیە کەس بۆی نییە لە قسەی یعنی ئاسایە بە قسەی پێغەمبەر صلی الله بوترێ ئەم حەدیثە ضعیفە بەس قەت بۆی نییە و ڕەئیە ضعیف بێ ئەمە دووەم جارە باسی کەم الثالث عشر ترك العمل بالنصوص بدعوى جريان العمل على خلافها هەندێک کاتەیە بۆی کە وەسائلەکانیان بچەسپێنن ئەوەیە واز لە عەمەلکردنە ئەیەنن بە دەقەکان ئەڵێن بابە ئەمە مەسئەلەیەکی خیلافیە ئەڵێن ئەم مەسئەلەیەکی خیلافیە ئێ باشە مەسئەلەی خیلافیە بەڵام الراجح کامەیە تیایە و بە تایبەتیش لە مەسئەلە عەقەدیەکانە ئێمە بەو شێوەیە خلافمان نییە کە تۆ باسیەکەی لە مەسئلە عقدیەکان بەو شێوەیە خلافمان نییە ئەهلی سنە یەکدەنگن لەسەر مەسئلە عقدیەکان یەکدەنگن لەسەر ئەو مەسئەلانەی کە مەسئەلەی عەقیدە و مەسئەلەی بیروباوەڕن و دواجار لە مەسەلە فیقهیەکانیشا ڕاجحمان هەیە ئەوەی کە خیلاف هەیە تیایە یعنی تۆ دەلیلێکت پێیە ئەویش دەلیلێکی پێیە دواجار ئەگەر خلافەکە تەنەوع نەبێ کە دروست بێ هەردووکیان بکرێ ناکرێت تۆش ڕاستکەیت و منیش ڕاستکەم دڵنیا بە یەکێکمان حەقین ئەوەیە کە بەڵگەی پێیە ئەوەیە کە دەلیلی پێیە و پاڵپشتی ئەهلی سوننە و سەلەفی هەیە بۆی خۆی. الرابع عشر نزع النص عن سياقه التأريخي مێژوو مێژوو زۆر مهمە وەکو ئەڵێ التأریخ يعيد نفسه مێژوو هەمیشە خۆی گێڕێتەوە براکەم ئینسان ئەگەر لەسەر ئەو ڕێگەیە بێ کە پێغەمبەر صلی اللە علیە وسلم و سەحابەی لەسەر بوون دڵنیابە خوای گەورەش دەسەڵاتی پێیە وەکو ئایەتە پیرۆزەکە فەرمێ مادام تۆ لەسەر ئەو مەنهەجە بڕۆی خوای گەورەش سەرتەخا بەڵام کەی لەو مەنهەجە دوورکەوتنەوە کێ لێی دوورکەوتەوە ئەهلی بەتاڵ لێی دوورکەوتنەوە بۆیە سەیرەکەی سەرکەوتنیان بەدەست نێنا سەرکەوتنیان بەدەست نایە لەبەر لەسەر غەیری مەنهەجی ئەهلی سوننە بوون کەواتە ئەم تاریخە بەردەوام دووبارە ئەبێتەوە کەواتە تۆ ئیسفادە لە تاریخەکەی کاکە وەرە تاریخی تۆ تاریخی ئەم فیرەقە ضالانە بزانە چیان کردووە بۆیە نەسەکان لەوانە دەرەکەنە دەرەوە ئەوان الخامس عشر التلبیس بالعبارات المجملە خەڵگە خەڵەتێنن بەچی بەوەی کە سەریان لێ تێگەیەن بەوەی کە بە عیباراتی مجمل پوخت عیبارەیەکی پوخت بەبێ تەفسیل بۆ نمونە بێن ئەو ئایەتانی کە باسی جیهادەکە بەبێ ئەحکامەکانی جیهاد ئەوەڵێ جاهد الكفار والمنافقین ئەڵێ ئەوە تا خوا فەرمێ جیهاد کە بڕۆ لێی بە وەکو جارێکیان ئێمە من بە کەسێکم وت ئەی کاکە هەر و جیهاد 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 وتم ئەدوە تخوا تۆرە پێم بڵێ جیهاد یعنی چی وت یعنی لێیە ئێکەی جیهاد یعنی لێیە جیهاد جوهدە جیهاد بە زمان ئەکرێ، جیهاد بە ماڵ ئەکرێ، جیهاد بە نەفس ئەکرێ، هەر یەکێک لەمانە شەرت و شروطی خۆی هەیە، حسابات و کیتاباتی خۆی هەیە، هەمووی لە قورئان، لە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم عولەمایان باسیان کردووە، کەواتە عیباراتە موجمەلەکان نابێت تۆ بەکاربێنی، یەک نەصی پوخت کە موجمەلە بەبێ تەفسیلاتەکەی، تۆ واز لە تەفسیلاتەکە بێنی، بێی تەنیا ئەم دەقە بەکاربێنی و سەر لە خەڵک تێک بەی، ئەو پێ وترێ تەلبیس. سەرلێتێکدانی خەڵک، بە هەڵەبردنی خەڵک، پێ یانی خەڵک لە مەسارەکەی خۆی دەرخەیتە دەرکەیتە دەرەوە کە حەقە. السادس عشر ابطال دلالة النص بتضعيفه والطعن فيه وفي ثبوته شێخ محەممەد بەردەوامە بە 20 خاڵ باسیەکە ئێستا ئەمە شانزەهەمینە بەتاڵکردنەوەی ئەو دەلالەتی کە نەسەکە ئەیخوازێ بۆ نمونە ئەڵێ ئەمە ضعیفە. زۆر جار هەیە مەسەلەن ئێمە ئەو حەدیثەمان باس کردووە کە پێغەمبەر فەرمێ صلی اللە علیه وسلم وستفترق امتی علی ثلاث وسبعین فرقە یا فرقە ئەوەڵە کاکە ئەو حەدیثە ضعیفە یاخر کاکە خۆ تۆ محەدیث نی ئێ کێی تیایە ضعیفە کێ فەرمیەتی شێخ ئەلبانیە فەرمیە ضعیفە یان شێخی ئیسلام ابن تەیمیە یا ابن حەجەری عەسقەلانیە فەرمی ضعیفە یان ئەبو داود وتوێتی ضعیفە کێ ئەڵێ ضعیفە شێخەکەی ئەو ئەڵێ ضعیفە بۆچی لەبری طعن لەوە ئەیا چکە لە مەسڵەحەتی ئەو نییە لە ساڵحی ئەو نییە بۆیە سەیرەکەی دەلالەتی نەسێک بەچی ڕەت دەکەنەوە بە تەضعیف کردنی ئەڵێنەوە ضعیف و لاوازە یانەوە تا طعنی لێیەن لەوەی کە ئەمە ثابت نییە و طریقەیەکی جێگیری نییە السابع عشر تحریف النصوص دەقەکان تەحریفەکەن طبعا تەحریف کردن یعنی گۆڕینی دەقەکان نەسەکان دەقەکەیە گۆڕن تەحریفی نەس ئەوەیە مەسەلەن خوای گەورە بە بەنو ئیسرائیلی فەرموو وقولوا حطة نغفر لكم خطاياكم بڵێن حطە یعنی خوایە لێمان خۆش بە ئێمەش لە گوناحەکانتان خۆشە بین بۆیە ئەوان نەیان و حطە یەک کەلیمە یەک حرفیان بۆ زیا کرد وتیان حنطە وتیان حنطە وەکو ابن کثیر باسیەکە ئێ حطە یعنی اللهم اغفر لنا ذنوبنا بس حنطە یعنی ئەوە یعنی گەنم هاتن ئاوایان لێکرد حنطة في شعيرة ابن کثیر باسیەکە ئەها گۆڕیان هاتن تەحریفیان کرد بۆیە تەحریفی نص ئیشی ئەهلی بەتاڵە بەس ئەهلی سوننە تەحریف ناکە الثامن عشر إساءة الظن بالعلماء واعتدادهم بأنفسهم گومانی خراپ بە عولەما بردن یەعنی وەکو ی ئەمڕۆ ئەڵێ وە عولەمای دەسەڵات یەعنی زانایەک ناوێرێت نەک بە مەعنای الحمدللە زانایان قسە ئەکەن بەڵام ئەوە لە کوردەواری خۆمان ئەڵێ ناوێرێ قسەیە بکە یەکسەر ئاوا ئەڵێن ئەو قسەکە ئەکا الحمدللە بەڵام یەعنی زانایان هەر قسەیەک ئەکەن کە لە ساڵحی ئەوان نییە ئەڵێ بابە ئەمە عولەمای سوڵتەیە تەواوە کورە کاکە ها ئیتر ڕەسمی لەسەر بڵاوەکەنەوە و قسەی لەسەر ئەکەن و بەو شێوەی کە خۆیان نەیانەوێ تەعنی لێیەن. التاسع عشر الجدل والخصومة فيما يريدون جدل و خصومەت مناقەشە کردن بۆ شتێک کە خۆیان نەیانەوێ هەمیشە خەریکی مناقەشەن کەسی ئەهلی سوننە خەریکی مناقەشە نییە لە ڕاستیە یعنی یەکێک لە تابعین ئەڵێ ئەوە ئیمامی بەیهەقی لە شعب الئیمان ئایهێنێ فەرمی ئەگەر خوای گەورە ئیرادەی خێری بە عەبدێکە بێت دەرگای عیلمی لێکاتەوە دەرگای جەدەل و میڕا و مناقەشەی لێ داخە وە ئەگەر ئیرادەی شەڕی پێی هەبێ دەرگای دەلی یعنی جیدال و میڕا و مناقەشەی لێ کاتەوە و دەرگای عیلمی لێ داخە بۆیە سەری کەسی وامانەیە قەت دانانیشێ ئاوا گوێ لە یعنی فێری عیلم ببێ فێری قورئان و سوننەت بێ فێری ئەقوالی سەلەف ببێ چەند دەلیلێک گەزانێ وەچێ مناقەشەی پێیەکە ئەچێتە مەجلیسێکەوە بزانم کێ قسەیەک بکە ئەم یەکسەر دایکوتێ بە حسابی خۆی ئەوە چییە ئەوە وەسایلی ئەهلی بەتاڵە بۆ سابت کردنی ڕێگەکەیان. العشرون والأخير بیستەم و کۆتایی، تقعید قواعد من کلامهم یرجعون الیها و یعظمونها چەند قسەیەکیان داناوە خۆیان کە حیزبێکان قسەیەکیان هەیە خاریجیەکان قسەیەکیان هەیە مڕژیئەکان قسەیە کۆمەڵە قسەیەکیان هەیە ئەمانەیان کردووە بە قاعدە یانی کۆمەڵە قسەیەکی خۆیانیان کردووە بە قاعیدە لە هەموو زروف و زەمانێکا ئەگەڕێنەوە بۆی وە بە گەورەشی ئەزانن و بە گەورەشی ئەزانن بۆیە سەیرەکەی برا خۆشەویستەکانم ئەمە 20 وەسیلە بوو یانی کاتێک کە تۆ دیراسەی ئەهلی باتیلەکەی بۆ ثابتکردنی ڕێگەکەی خۆیان بۆ جێگیرکردنی ڕێگەکەی خۆیان بۆ ئەوەی کە لەناو خەڵکا بیوروژێنن و ڕەواجی پێبەن، ئەم 20 خاڵە زانایان دیراسەیان کردووە لەوانە شێخ محمد عومەر بازمۆڵ خوا بیپارێزێ دیراسەی ئەمەی کردووە و لێرە باسی کردووە الرد علی کتب مشبوهە ئەلەوێ باسی کردووە و هەر خۆشی شەرحی کردووە لە کتابی وسائل اهل الباطل فی تقریر باطلهم خوای گەورە منیش و ئێوەش بپارێزێ لە ئەهلی بەتاڵ وە هەر یەکێک لەو خاڵانە کە بەڕاستی ڕێگەی ئەهلی سوننە نییە خوای گەورە ئێمەی لێ بپارێزێ وە ئەوەی کە پێویست بێ لەسەر ئێمە ملکەچ کردنمان بێ بۆ قورئان و سوننەت و ئەهلی سوننە و سەلەفی صالح نەک ئەوان ملکەچ کەین بۆ ڕەئەکانی خۆمان والحمد لله رب العالمین وبارک اللە فیکم واحسن الیکم.